جارنامەی گردوونی مافەکانی مرۆڤ ئاهەنگێکی ڕێخست و لە ئاهەنگەدا بەڕێوەبەری نووسینگەی کەرکووکی مافی مرۆڤ ڕۆڵی هێزەکانی پێشمەرگە و ئیدارەی کەرکووکی بەرز نرخان لە هەوڵدان بۆ پاراستنی مافەکانی مرۆڤ و دابینکردنی ماف بۆ پێکهاتەکانی کەرکووک. با پێی جارنامەی مافی مرۆڤی نێودەوڵەتی، مافی مرۆڤ مانای بوونی کۆمەڵێک مافی پێکەوە گرێدراون و تێیاندا. مرۆڤەکان هاوبەشن و هەمووان هاوشێوەی یەکتر مافیان هەیە. لە ساڵڕۆژی ڕاگەیاندنی جارنامەی گردوونی مافەکانی مرۆڤ، بەڕێوەبەرایەتی پەروەردەی کەرکووک ئاهەنگێکی ڕێخست و لە ئاهەنگەکەدا بەڕێوەبەری نووسینگەی کەرکووکی مافی مرۆڤ، ڕۆڵی هێزەکانی پێشمەرگە و ئیدارەی کەرکووکی بەرز نرخاند لە هەوڵدان بۆ پاراستنی مافەکانی مرۆڤ و دابینکردنی ماف بۆ نەتەوە جیاوازەکانی کەرکووک. بەڕاستی سپاس ئیدارەی شاری کەرکووک کەین لەوەتی ئەم هەڕەشەی تیرۆستان دەستی پێکردووە بە تەواوەتی پلانی ئەمنی توکمەی داناوە بۆ ئەم شارەکە بپارێزێت و ئەمنەتی خەڵکی شارەکەش بپارێزێتن. ما سپاسیان ئەکەین و سپاسی ئەزدەی ئەمنی ناو شار و پێشمەرگەش ئەکەین بە تەواوەتی. بەڵام ئێمە بڵێن ئاستی مافی مرۆڤ لە عێراق بەعام و لە شاری کەرکووک پێویستی بەوە زیاتر دعم بێتن و دعمەکەش بەڕاستی دەربێت لە حکومەتی مەرکەزی بێتن لە هەموو بوارەکان. بەشکم ئەوم ئاسی پیشەلکاریەکانی مافی مرۆڤ نەمینێتن و ئەو حەقانە ئەو مافانە هەمووی لە جێی خۆی بێتن. زۆر سپاسی جەنابی بەرێز پارێزگای کەرکووکەکەم کە لەتوانیە لە کەرکووک لە هەموو پێکهاتەکان بە یەک چاوسەری بە مافی هەموو نەتەوەکان بدات لە ئیش و کار و لە پرۆژەکانە کە دروستی بکات لە کەرکووکە. بەڕاستی زێ ڕەزامەندی هەموو خاڵی کەرکووکە. و هەرچەندە مرۆڤ لە سەرەتای هاتنە دنیاوە چوون یەک و هاوبەشن و هاوشێوەی یەکتر مافی تایبەتی خۆیان هەیە، بەڵام با تێپەڕبوونی کات مافی بەشێکیان لەلایەن بەشەکەی دیکەوە بە جیاوازی جەندەر ڕەگەز نەتەوە بیروبۆچوون پێشێل دەکرێت و دیاریکردنی ڕۆژێکش وەک ڕۆژی مافی مرۆڤ لە پێناو دابینکردن و پاراستنی مافی مرۆڤی مافخوراو گەیشتنە بە جیهانێک دوور لە توند و تیژی و پێشێلکردنی مافەکانی مرۆڤ. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. وەزارەتی پێشمەرگەی حکومەتی هەرێمی کوردستان